خەیام لە وەرگێڕانی هەژار. بۆ گۆزەکڕین دەچوو مەلای گۆزەکرێک، سەد گۆزە بە من پێکەنی هەر یەک لەبەرێک. ئێمەی وەکو خۆت ئەبەی سبەینێ خۆشت، وەک ئێمە دەبی بە گۆزە لای بێ خەبەرێک. ڕابێرە بەسەر بەرزی بەنان و ئاوێک، سەردا مەنەوێنە بۆ هەموو ناپیاوێک. لەم ژینە کە هەر دەمێکە دێت و دەڕوا، مەردایەتی مەفرۆشە لە پێناو تاوێک. ئای خۆزگە ببایە جێگە بۆ سانەوەیەک، لەم ڕێگە دوورە سۆڕ و پێچدانەوەیەک. سەد خۆزگە لە پاش نەمان وەکو سەوزەگیا، بکرایە لە گۆڵ هومێدی هەڵدانەوەیەک. خەو بەسیە بەیانە هەستە چاو کاڵی شەپاڵ، گفتێکی شیرین بکە مەزەی بادەی تاڵ. کاروانی ژیان دەئاژوێ ڕوو بەنەمان، هاکا من و تۆش دەبینەوە خەون و خەیاڵ. ئەم ژینە کە ڕابرێت چ شیرین و چ تاڵ، توشبی بە مەرگ چ دەربەدەربی چ لە ماڵ. بێخەم بژی خۆش بە پاشی مەرگی من و تۆش، بێپسانەوە دێن ڕۆژ و شەو و مانگ و ساڵ. بۆ بیری بەهەشت و ئاگرێ کەوتیە چاڵ، خۆشتر لە خەیاڵی شیرینە بادەی تاڵ. بەسترس و هومێدی بێنیشان و بەڵگە، پێشینە دەڵێن کەس بە خەیاڵ نەبووە بە ماڵ. کوامەی بڕەوێ خەم و خەیاڵ و خەوەکەم، واڕوو بە مەرگ گلۆر ئەبێ ڕاوڕاوەکەم. ئەو خشتی لە خاکی لەشی من دەیبێژن، نزیکە بچێتە چینی خانووی نەوەکەم. گۆزێک لە دەسم شکابوو ئەو گریا بووم، خەمداد نەگرێ منیش یەکێکی وەکو تۆم. زۆر جارێ منیش وەکو تۆ گۆزەم دەشکان، تۆش ڕۆژێ دەبی بە گۆزە دەشکەی وەکو خۆم. دەمبینی کە خەمبار و کز و داماوم، وا بیر مەکەوە لە مەرگ و کەس ترساوم. مردن کە لە ڕێمە هەر دەبێ ناترسم، ژاکاوی ئەوەم بە ئارەزوو نەژیاوم. هاتوچوو بە بێهودە مناڵی و جوانیم، پیربووم و بەبێ داخەکەم و خۆزیانیم. شاگردی زەمانە بووم و زۆریش چەوسام، وەستام لە هەموو کار و لە هیچ وەستانیم.